خوشکەزام یعنی نێرینەکانیان. ئازاری لەدەستدانی ئازیزانیان. هەموو جەژن و بۆنانێ چاوەڕوانیانەکەین. دوای 36 ساڵ هێشتا نوێیە. کەسوکاری شەهیدانی تاوانی کیمیاییباران دەڵێن، هەموو ساڵێک یادی ئەو تاوانە ڕایاندەچڵەکێنێت و دەیانباتەوە ئەو ڕۆژەی لەبەردەستیاندا کەسوکاریان بە گازی کیمیایی گیانیان لەدەستدەدا. ئامۆزام، خوشکم، حسابکە چوار خوشکەزام دوانیان تیاچووە و دوانیشیان بەرکەوتەیە لە دەرەوەی وڵاتن لە بۆ چاودێری. ئادی ئێستا من 36 دانە ساڵە بەرکەوتم خاوەنی سێ چوار شەهیدم برینداری چەکی کیمیایم عیلاجی مانگانە بەکارەهێنم بۆ مەنووسێ لە دەرەوە بیکڕم هیچ نایشی کڕم زۆربەی جار نیمە بیکڕم بەچی بەرپرسانی پارتی و یەکێتی مانوو بوون عارەقیان ڕشت باجیان یا ئێمە باجمان دا ئەوان چوونە سەر کورسی دەسەڵات وەکو چوونەتە سەر کورسی دەسەڵاتیش ئاوڕێکیش لە کەسوکاری هەڵەبجە نایەنەوە هەڵەبجە و کوردی ناسان بە جیهان بە زێمەرگ خۆمانین شەو و ڕۆژ هەموومان خەفەت ئەخۆین گریانمان نە برا نە باوک نە دایک قسە بۆ کێ دەربڕین داخی دڵمان بۆ کێ هەڕژین. چیرۆکە تراژیدیەکانی هەڵەبجە کۆتایی نایەن، لەگەڵ ئەوەشدا کەسوکاری شەهیدان نیگەرانن ئاوڕ لە گوزەرانیان نادرێتەوە، بریندارانیش لەو پەڕی بێنازیدا چارەسەری پێویست ناکرێن و هەموو ڕۆژێکیان مەرگێکە. من یەک دانە دوو مانگ مناڵم نەدی لە یەک جیابووینەوە هێوەرەکەم لای ماڵی هێوەرەکەم بوون ئیتر دوای دوو مانگە هێوەرەکە مناڵەکانی بۆ هێنام و ئیتر مسیبەتی دنیا هاو بەسەرمانە داماوی دنیا هاو بەسەرمانە لەوێشتر خێمەیان ناینێت چوینە هەرسین لە مەکتەبەکانە و ئیتر قڕ و چڵپا و کورە مسیبەتی دنیا گیان بەس براکەم ئێمە لە ژێرخان بووین براکەمی تر بە جەناز بۆ ژێرخانەکە بۆلا قەت لە بیرم ناچێ وەڵا وەڵی تر مناڵ نەبوو گەورە بوو هەرزەکار بوو هەرەوەڵا ئیتر ئەو برایم شەهید بوو ئەم برایشم هەر بە جانازەی هێنانەوە بۆ هەڵب لە ژێرخانە باوکم مانی قسە ژێرخانەکەم من لە ماڵ باوکم بوو ئیتر هەر بە جەنازەی نازام چۆن برمان بۆ ئێران تاوانی کیمیاییبارانکردنی هەڵەبجە گەلی کوردی بە دونیا ناساند. هەڵەبجە نازناوی سومبولی قوربانیدانی نەتەوەیی هەڵگرتووە، بەڵام شارەکە و کەسوکاری شەهیدان و بریندارانی بەدەست دەیان کێشە و گرفتەوە دەناڵێنن و تا ئێستاش شاری شەهیدان سیمایەکی ئەوتۆی ئاوەدانی پێوە دیار نییە. وەک خۆشیان دەڵێن زامی بەسۆی 36 ساڵەیان مەگەر مەرگ ساڕێژی بکات. زۆری بۆ کاکە کەیوان گیان. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.